هاتەوە جەژنی قوربان، یاخوا پیرۆز بێرێتان. هەرچی ئاشق و دڵدارە بدرەوشێتەوە ڕێتان، ببێتە مایەی خۆشی ببێتە سەرکەوتنتان. گشت ڕۆژێکتان جەژن بێ هەر چوار پارچەی کوردستان، گشت ڕۆژێکتان جەژن بێ هەر چوار پارچەی کوردستان. ماوەیە کە بێدەنگم دوور لە برادەر و خزمان، نەدەنگم هەبوو نەڕەنگ کەوتومە ڵاڵە زمان. هەموو گیرۆ دەیخەمین سەیرکە ڕوخساری کزمان، ژیان بە جۆرێک شێوە هیچ شتێ نییە حەزمان، خەریکە دەیڕوخێنن نامێنێ شکۆی بەرزمان. خەریکە دەیڕوخێنن نامێنێ شکۆی بەرزمان، ناکۆکی کە تا بینمان وا بڕوا دەکەن حیزمان، لەبەر چاوی یەک سوک بووی نەماوە بە هاوڕێزمان. لەبەر چاوی یەک سوک بووین نەهاوا بە هاوڕێزمان، ئاخر کەی ئەوە ژیانە نەماوە هورە و هێزمان، پیاو ناوێرێ دەنگی بێ ڕێک دەشێنن لە موزمان. پیاو ناوێرێ دەنگی بێ ڕێک دەشێنن لە موزمان. لەلای هەڵمەت مەنتکم خۆشەویستە ئەزیزمان، لەلای هەڵمەت مەنتکم خۆشەویستە ئەزیزمان، هەرچی مەنتک پشتی بێ لەوە دڵنیام کارێزمان. ئارەزووی جێژوانم بوو هەتا لەگەڵی دووە، پێی وتم خۆشم دەوێی منیش پێم وت تۆی هیوام، پێی وتم خۆشم دەوێی منیش پێم وت تۆی هیوام. من گوڵێکی ساوا بووم لە نێو دڵی تۆ ڕوام، هەموو کەست هەر من بوو لە دڵت نەماوم ئەی کوا. گەردەنت ئازا بڕۆ تۆم داوەتە دەستی خوام، من بە دڵێکی پاکەوە تۆش وتت وەرە دوام، کەچی وازت لێ هێنام منیش لەم خەوە زاوام. حەمە حەشری پێ بکە ئەبەم تۆ ناوەرە دوام، من وەکو هەندێ هونەرمەندیم، من وەک هەندێ هونەرمەند بڵێم ئەمن ئەو هاوام. هەر کاتێ لە ڕێ دەڕۆم هەزاری وەک تۆیە دوام، هەر کاتێک لە ڕێ دەڕۆم هی وەک تۆ دەکەوتە دوام. وازم لە ئاڕهێناوە کەوتومە دوای حەڕفی، ئەسمەرە خوێنی گەرمە بە من چی سۆر و سپی، لەگەڵ جوانی شەڕ دەکا بۆتە پەرواز و چۆپی. لەگەڵ جوانی شەڕ دەکا بۆتە پەرواز و چۆپی، خۆی دەلەنجێنێ دەڕوا دەڵێی ماهین و ئەسپی. هەموو تورکیا گەڕاوم تا دەگاتە سڵۆپی، یەکچێ بۆ هێندە جوانی خانم دەڵێی گڵۆپی، ناگەن بە جوانی یارم هەرچی کچە ئەوروپی. لە جوانی حەلی نییە هەرگیز ناکرێتن کۆپی، لەگەڵ هەڵمەت مەنتکم ئوستازی فۆتۆشۆپی، لەگەڵ هەڵمەت مەنتکم ئوستازی فۆتۆشۆپی. قوربانت بم حەمەژیان دەڵێ کوڕی ترامپی، ئەگەر قبوڵم بکەی دەستی ڕاستم هەم چەپی. بیرتە پێم دەوتی دەرد تۆش هەر دەتوت سندانە. هەمووی خۆشەویستی بوو خانم گیان ئەو دەردانە هەمووی قسمەتی خوا بوو ئا ئەو دەست لێک بەردانە. نانا قسمەت نەبوو گیان ئەم هەڵوێستە ساردانە خوا دەزانێ لە پشتم کاڵێ لەگەڵ چەندانە یادی فاخیر هەریری وا لە گۆشەی زیندانە. یادی فاخیر هەریری وا لە گۆشەی زیندانە هەریری لە یاد ناکەم زیندان جێگای مەردانە ماوە کە شێر بێدەنگە بۆ ڕێویە ئەو مەیدانە. گەر پێ ساڵیش بێدەنگ بێ هەر خۆی پاشای بەندانە ئەو شەوەم قەت بیر ناچێ وتی دوایی سەردانە من حەز بە تەحلیق ناکەم هەر دوژمنم جوندانە کێ خۆ کێ لە خۆی ڕادەبینی فەرموو ئەوە مەیدانە. عاشق نابم لە دوای باڵای دیلەی هەموو ژیانمی دیلە هەم بیلبیلەی هەڵت دەگرم دەڕۆی ناو ئەو جیلەی نایدەن بە من چی بکەم قەوم و قیلەی ژینم تاڵە لەو قەومە جایلەی دەرت دێنم دیلە لەو عایلەی هەڵمەت هاتووە جوانە ئەو ستایلەی وەک کریستیانۆی بەو کابە و فانیلەی وەک کریستیانۆی بەو کابە و فانیلەی. شازادە گیان تاکەی نایەیتەوە ئۆقرەم نەما دڵ ناحەسێتەوە شازادە گیان مردم لە ڕێتەوە تاکەی بژیم من لە دووریتەوە شازادە گیان دڵ وا دەتوێتەوە کێ فرمێچی چاوم بسڕێتەوە من ئاشقتم نزیکم لێتەوە هەر دەڵێم کەی بێ بگاڕێتەوە بە ئامێزم یەکجار شاد بێتەوە بە ئامێزم یەکجار شاد بێتەوە. کچەکە جوانی چاوت لێ دادەگرم ژمارەم بدێ یەکسەر لێت وەردەگرم ژمارەم بدێ یەکسەر لێت وەردەگرم هێند بەنازی من چۆن بەرگە بگرم نەبیە قلم دەڕۆم سەر هەڵدەگرم کە دەتبینم لە خۆشیا باڵ دەگرم بەس ڕازی بی بەخوای هەڵی دەگرم لەگەڵم بێ جێ لە بابم ناگرم بە ئاواتم یەکجار دەستی بگرم وا دەزانێ من چەتە و ڕێگرم وتی داوام بکە کچی سەنگەرم ئەو کاتە منیش گوێ بۆ تۆ ڕادەگرم ئەو کاتە منیش گوێ بۆ تۆ ڕادەگرم. تیکتۆک خۆش بوو حەلی نەبوو پێشتر تیکتۆک خۆش بوو حەلی نەبوو پێشتر بەداخەوە تێکیان داوە ئیتر واز دەهێنم تیکتۆک ناکەم چیتر سوکایەتی بۆ دەکەن بە یەکتر یان هانیدا دەیان بکە قسەی تر یان هانیدا یان مەکە قسەی تر گەر یەک هەبوو باشتر و بەرزتر گەر من چاک بم هەیە لە من چاکتر لە لای حەمەم شازە لە من شازتر دەبێ هەبێ لە حەمە ئازیزتر دەبێ هەبێ لە حەمە ئازیزتر. من وەک مایکم خانم تۆش کلارنێت من وەک مایکم خانم تۆش کلارنێت دەبمە تیڤی تۆش وەک کەناڵی نێت دەبمە ئایفۆن تۆش کارتی ئەنتەرنێت پێم مەڵێ شێت هەی شێتی کچی شێت. سمێڵت هاتووە عەیبە بڕۆ لێ دەخێت دەڵێی برامی بۆیە حەز ناکەم لێت. دوو ڕۆژ جارەک سمێڵ و ڕدێن دێت ناحەقیانە کوڕان یاری بکەم پێت. بە حیساب کچە لە حەمەی برام دەچێت، بە حیساب کچە لە حەمەی برام دەچێت. خۆی پێ جوانە بە جدی oh my God. کچی ئێستا موالی دوو هەزارن هەمووی یاشقە پیاوی شەرمەزارن. چی قەیرەیە بەبێ دەم و زارن یا شووی کردووە لەم ژیانە بێزارن. ناگەن بە یەک زۆرێ ناو ئازارن. چی ناشرینە وەکو من بێ بازاڕن، چی ناشرینە وەک من بێ بازاڕن.